كتابي بيروريكاني موسى عنتر. لماوي او زنداني كردنم تيروكيكم لسر كومال كوجي ارمنيكان لناوتي تونغوش نوسيبو. لو باوردام او تاكا تيروكي ريالستي بو لا تركيا درباري كومال كوجي ارمنيكان. اواني پيوانديان با كومال كوجيا كوهبو ببونا شاهدی بویرکه. قسم لگل اوانش کرده بو که لجیان ما بون. بگره توی جینوام لسر دو زینوی شوینی تاوانکش کرده بو. تاو پیکوتنه کم لگل کاک تونگوشو پیاویکی پارزگاری دیار بکری بناوی دکتر رشید کرده بو که با قصاب ناسراو بو. دیمانه کیشم لگل کاغ محمدی کری گلو آغای ریبریان لسر او روداوا کرده بو. هر بویش لسر او نوسینا دراما دادگا. لوی دادور لی پرسیم. موسا عنتر تو ببنتا ارمنیت؟ منیش؟ بنا خیر ولامم داوو بو شیویا دریجم پیدا. جنابی دادور من کردم. بلام لو فلاکتانی بسر من هاتوا لگل ارمنیکان دگینوا یکدی. بو اوی روداوکا لوی زیاتر اشکران بی چیروکا که منیان ستاندو بریاری آزاد کردنی منیشیان در کرد. لو دزجیر کردنم 32 منگ لجوره و بوم. بلام من لوه بدو تومتو دوسیه دیاواز دادگایی کرم. یکی کن لسر دوسیه کاملی شورشجرانی کلتوری روشحالات، اوی دی کشین لسر دوسیه جزیره و سلوپی پارتی دیموکراتی کردستانی ترکیه بو. دوسیه کاملی شورشجرانی کلتوری روشالات دیار بو چونه. لو دو دادگایی کردنم دموه باس لو چند یادواریه بکم که لوه بسرم هد. دانشنکانی دادگا تابلی بسیرو سمرهی تیده پاری. حوالا دزجیر کراوکانم خوی من دزانن لچونیتی ولامکانم بو دادورو داوا کارا گشتیکان. چندی لدستم بی هولکی دکما سکوی کی شانوی. همان کت چندی لتواناشم دابوایا هیرشم دکرده سر داوا کارا گشتیکان. دادوری دانشتنه کمان ناوی حمدی بو. داواکار گشتیکش ناوی عمید سعید دباک بو. زانی بو من سعید دباک خلقی روحایا. بلام کسی کی زور به آستو کم توانا بو. وک کامران اینان اویش دجی جنسو نتوی خوی بو. جنابیان نامی تومتکانی منی خویندوا. مبستم لداواکار گشتیکیا. لناو خالکانی نامکا بو شیویا باس لزمانی کردی کرابو. کرد با 9000 وشا قصدکن. لو جماریا نزیکی 3000 وشتی چی عربیا. 1000 وشتی چیشی فارسیه، نزیکی 1000 وششی ترچیه. یعنی اوی دمینه توا تنیا 35 وشی کردیه. بلام کرد سردم او وشانی قصی پیدکن وادزانن ببنتا کردیو
بۆیە بە کوردی دادەنن. بۆ نمونە، لەگەڵ ئەوەی وشەی معدەنوس تورکیا، وەلێ کورد دەڵێن ئەو وشەش هەر کوردیە. داواکارە گشتیەکە دوای ئەوەی لە خوێندنەوەی نامەی تۆمەتە هەڵبەستراوە بێسەر و بەرەکانی بۆوە، ئێمە لەگەڵ هەواڵانمان لە نێوان خۆماندا بە دادوەری دانیشتنەکانمان دەگوت حەمدی کۆر. کاک حەمدی پلەی ڕائید بوو، هەستمان کرد زۆر خۆشی لەو داواکارە گشتیە نایێت. من لە چاوەکانی ئەوەم خوێندەوە کە دەیەوێت داواکارە گشتیەکە سووک و چروک بکەم، بۆیە بە پێکەنینەوە گوتی: ئێمە موسا عەنتەر بە شارەزای زمانی کوردی دەزانین، بۆیە دەربارەی تۆمەتەکانی ناو نامەکەت سەبارەت بە زمانی کوردی با ئەو وەڵام بداتەوە جەنابی داواکاری گشتی. کە دادوەر ئەم قسەیەی کرد، من زانیم کارەکە دەبێ وەک شانۆی لێبێت، بۆیە هەستامەوە و دەستم با قسەکردن کرد. جەنابی دادوەرانی بەڕێز، نازانم لە ماڵەکانتان کۆریتی مریشکتان هەیە یان نا. دادوەر وەڵامی پرسیارەکەی دامەوە: موسا، بۆچی ئەمە دەپرسی؟ منیش گوتم: جەنابی دادوەر، گەر کۆریتی مریشکتان لە ماڵەوە هەبێ، داوا دەکەم بەیانی بەر لەوەی بێنە ئێرە، پێنووس و کاغەزێک بەدەستانەوە بگرن و بڕۆنە بەردەم کۆریتی مریشکان و سەرنج لەو دەنگانە بدەن. قاقا قوق و جک جک تا دواتر کە مریشکەکان ئەو دەنگانە دەردەبڕن، لەوێ دەبینن گوێتان لە چەندان دەنجی جیاواز دەبێ. اینجا هەست دەکەن بە لای کەمەوە 50 وشە دەنووسنەوە کە لە زاری مریشکەکانەوە دەردەچێ. دوای ئەوەی وشەکانتان نووسیەوە، ئەو پرسیارەتان بە مێشک دادێت: ئاخۆ، ئەو کوردە بە قەت مریشکیش وشەی نییە و لەوانیش کەمتری هەیە؟ تەنیا 35 قاقا و قوقو ماوەتەوە؟ جگە لەمە. زانیومانە سەعید دەباکی داواکاری گشتی هاوشاریەکی خەڵکی ڕوهامانە. ئاشکراشە خەڵکی عەنتاب و شارەکەی ئەو زۆر حەزیان بە کولێرە بە گۆشت و چی کۆفتەیە. ئێ معدەنووسیش یەکێکە لە پێکهاتە گرنگەکانی ئەو دوو خواردنە. هەر بۆیەشە خۆمان بە خاوەنی معدەنووس دەزانین. هەر بۆیەشە خۆمان بە خاوەنی معدەنووس دادەنێن و بە کوردی دەزانین. بەڵام لێرە بە ناوی تەواوی گەلی کوردەوە دەمەوێ سۆستان بدەمێ. بەڕێز دەباکی داواکاری گشتی، گەر داوای ئازادکردنمان بکات، ئێمەش پەیمانت پێدەدەین وەک گەلی کورد. ئیدی نەڵێین معدەنووس وشەیەکی کوردیە. دوای ئەم قسانە بەشێک لە هەواڵان و چەند ئەندامێکی دادگا پێکەنین. کاک سەعیدی داواکارە گشتیە بە تەمەنەکەش لە شەرمان سوور هەڵگەڕا: من چەندان ساڵ بوو بە تۆمەتی کوردایەتی و کۆمۆنیستی دادگایی دەکرام. نامەی تاوانبارکردنەکەم لە دۆسیەی دادگایی کردنم لەسەر پارتی دیموکراتی کوردستانی تورکیا
لا جزیره و سلوپی پینت شش روپل بو. بویا وسیتم کردوا. اوی لسر او دوسیه دادگایی کراوا لداهاتو لسر زم دامو دزگا کردیکان پیکریان بو درست بکری. هر لو دادگایی کرنه دا اسماعیل بیشکتی بتومتی هندان بو خباتی کردائیتی تومت بار کرابو. اینجا درباره او چی ننسرابو؟ با نمونه داواکاری گشتی دی گد. اسماعیل بیشکتی گتویتی اتا ترک دجمنی کردائیتی و هر اویش غاینی لکردان کردوا. دیسان داوای قصه کردنم کردو گوتم زنابی دادور او داواکارا گشتیا اسمری ایرا یان قرزا یانیش ببنتا عربا. بویا هیچ آگداری برایتی نیوان کردو ترک نیا. زیا گوک آلپی کرد خلکی گندی نوچه کی نزیچی ایره بناوی چرمیک. بلام او بپی دوخی اوسا بناغی نجات پرستی ترکایتی دناوا. بعشقی خیالی آسیایی ناوراست لنو سینوی روداوی سیمبولی ترکایتی قزل علما صلی نکردوتاوا. کتی ایمی کرد لو تورا نبوین. بگرا بخیلیش من پی نبرد. هیچ کاتی چیش پی من نگود. حتیو زیا گوک آلب. تو پیشتر کرد پرور بوی. خیر استاوا بوی تا تورانی. چون که بیر من کردوا ایمی کرد چندان صده یا لجر دستی امپراتوریتی عثمانی وک به مشک دردکوین. بویا چه چشه کی تیدای اگر زیا گوک آل پیش ببیتا یکیک لوان. وامان دانا اویش لا تری سیتو. وک اوامان دانا کلیه من هاون اجتماعی اک من کجرابه. بلام دبینم او داواکارا گشتیا اسمرا زور به وجدانو بخیلی برا. چونکه گر پیاوی چی مرد بوایا دیتوانی آواش بیر بکاتاوا. زیا گوک آلب کومل ناسی کی ببنتا کرد بو. بلام جرخانی ترکایتی دامزران. برانبر اوش اسماعیل بیشکتی ببنتا ترکا. بلام بنتکانی کردائیتی دادنید. بویا گر اوالی چی بدیتوا دبی کارکانی اسماعیل بیشکتیش برشتی چی آسایی ور بگری. لگل اوی او قسانه هیت سوده کی لوجیچی با دادگای کارجری و عرفی نبو. بلام شرف الدین الچیو تاهیر اکتان که ترکیه کهان لگوی گرانو دادورانو تومد بارکان باشتر بو دستیان با پیکنین کرد. زاداواکاری گشتی گر تو رش بید چه بخیالی دادید؟ دانشتنکانی دادگا بردوام بون. جمعر من 90 کس بو. همو من نزیکی 8 سال سزا من بسرده سپندره.